ساکن لە پارێزگای سەلاحەددین و گواستنەوەی بۆ سەر پارێزگای کەرکووک ئەندەمانی خولی پێشووی پەرلەمان و سیاسەتمەدارانیش پێیان وایە بڕاری داری خورماتو و بیۆرانێ و پێویستە سەرجەم لایەنە سیاسیەکان و پەرلەمانی کوردستان پشتیوانی لێ بکەن. تێکچوونی بارودۆخی ئەمنی ناوچە دابڕێنراوەکان و پەلەماری بەردەوامی تیرۆرستان بۆ ئەو ناوچانە بە شێوەیەکی گشتی و کردنە ئامانجی پێکهاتەکانی قەزای خورماتو بەتایبەتی وای کرد ئیداری قەزاکە بە تێک ڕایدەنگ بڕیار بدات بە دابڕینی قەزاکەیان لە پارێزگای سەلاحەددین و گواستنەوەی بۆ سەر پارێزگای کەرکووک. ئەندامانی خولی پێشووی پەرلەمان و سیاسەتمەدارانیش پێیان وایە بڕیاری ئیداری خورماتو و بوێرانێ و پێویستە سەرجەم لایەنە سیاسیەکان و پەرلەمانی کوردستان پشتیوانی لێ بکەن. زۆر لە مێژە هەروەکو پەرلەمان هەوڵمان دا کە ئەم ئیدارانە بگەڕێتەوە بۆ هەرێمی کوردستان بەتایبەتی ئەوە ئەرکی ئێستای یەکێتی نیشتیمانی کوردستانیشە کە بەدواچوونی زیاتر بکا بۆ کارەکە و ئیشکردن لەسەر مادەی 140 ئەمە کاری پەرلەمانی داهاتووە. ئێمە دەستمان پێکردووە ئەوان بێن تەواوی بکەن. بڕیارێکی زۆر بوێرانەیە کەوا توانیویانە ئەم بڕیارە بدەن. ئەمە نیشانەیە بۆ ئەوەی کەوا کۆی پێکهاتە جیاوازەکانی ئەم شارە بەتەنگ ئەوەن کەوا بتوانن ئایندەیەکی باشتر بۆ ناوچەکەی خۆیان فەراهەم بکەن. هیوادارم هەموو لایەنە بەرپرسەکان هەموو تاچێک لەم وڵاتە ئەم بڕیارە بە هەنگ هەر بگرێتن بە جددی کارگەسەر بکەن. ئەمەش هەنگاوێکە لە هەنگاوەکانی جێبەجێکردنی مادەی 140 کە مادەیەکی دەستوورییە. دواکەوتنی جێبەجێکردنی بەرگەکانی مادەی 140 و سستی و کەمتەرخەمی حکوومەتی عێراق دەرهەق بەو مادەیە بۆتە هۆی دروستبوونی بۆشایەکی ئەمنی لە سنووری قەزای خورمات و سیاسەتمەدارانش ڕای دەگەێنن. بەلکاننەوەی قەزای خورمات و بە ئیداری کەرکووک مادەی 140 هەنگاوێکی باش دەچێتە پێش. هێشتنەوەی مادەی 140 بە هەڵواسراوی و تەواونەکردنی هەنگاوەکانی تری کێشەکانی عراق بە شێوەیەکی گشتی خۆڵ دەکاتەوە، نەک چارەسەر دەکاتن. بۆیە بەڕای من پێویستە جارێکی تر هەم حکوومەتی عراقی هەم حکوومەتی یاریمە هەموو لایەنە پەیوەنددارەکان بە جددی کار لەسەر یەکلاییکردنەوەی ئەو مەسەلەیە بکەن. بەتایبەتیش کە ئێمە لەسەر ووبەندی هەڵبژاردنەکانی عراق دەین و چەند سەد ساڵی ڕابردوو ئەوەی دەرخست کە چەندە ئەو مەسەلەیە بە هەڵواسرایی بهێڵدرێتەوە، کێشەکان قوڵتر دەکاتەوە، گرفتەکان زیاتر دەکاتن. ئەم بڕیارەی ئیدارەی دوتوس خورمات و شتێکی زۆر باشە. هەنگاوێکە بۆ زیاتر ینی مشتومارکردن یاخود یەک پاکەتکردنی کێشەکانە. کاتێک کە دوتوس خورمات و بێتەوە سە کەرکووک ینی لە کێشەی تکریت ئەوانە دەردەچێتن، کەواتە ئێمە کێشەکەمان دەمێنێتەوە سێ پارێزگا دیالە کەرکووک مووسڵ. ئەمە هەموو جار لە هەڵبژاردنەکان ئێمە لە پارێزگای تکریت سەلاحەددین دەنگی ئەوەمان پێویستمان نییە کە کورسیەک بنێرین لە بۆ پەرلەمان، بەڵام دەکرێت ئەم دەنگانە بێتەوە سە کەرکووک. لێش ڕێژەی کورد زیاتر دەکات و ڕێژەی مندوبەکانی کەرکووک دەتوانێت زیاتر ببێتن بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق. لە ماوەی ڕابردوودا بەهۆی زنجیرەی کردەوەی تیرۆریستی بارودۆخی ئەمنی قەزای خورمات و هاوشێوەی هەردوو ناحیەی سەعدیە و زەلەولا بە شێوەیەکی بەرچاو خراپ بووە و بەو وایەوە چەندین هاوڵاتی مەدەنی بوونەتە قوربانی. هاوکات ژمارەیەک خێزانی کورد و تورکمانی قەزاکە ڕوویان لە شارەکانی کەرکووک و سلێمانی و شارە ئارەمەکانی تری هەرێمی کوردستان کردووە. پاراوهەب کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر. لە سوەرچەوەی چالاکیەکانی ڕۆژی زیانی بەرەنگاربنەوەی توندوتیژی دژ باژنان لقی کەرکووکی سەندیکای هونەرمەندانی کوردستان پێشنگایەکی هاوبەشی بۆ سواردە خانمەشێوەکاری شارەکە کردەوە. لە لایەکی دیکەوە گروپی نابۆ توندوتیژی